بەشێک لە ئەندامانی جباتی نیشتیمانی بزوتنەوەی گۆران ڕایدەگەیەنن جباتی نیشتیمانی بزوتنەوەی گۆران هەر بڕیارێک بدات بەرژەوەندی باڵای خەڵکی کوردستان ژیان و گوزەرانی هاوڵاتیان و موچەخۆران لەبەرچاو دەگرێت جگەلەوەش بۆ هەر پرسێکی سیاسی چارەنووساس دەستگا و دامەزراوە شەرعیەکان پێکەوە ڕاوبۆچوونی ژمارەیەک لە ئەندامانی جبات بەر لە دەستپێکی کۆبوونەوە کە ئەبینین کە بڕیارنامەی پەیامنێری کێنن گفتوگۆی لەگەڵ چەند ئەندامێکی جباتی نیشتیمانی کردووە دیارە حەزم کرد بەر لە کۆبوونەوەی دەستپێکی کۆبوونەوەی جباتی نیشتیمانی بزوتنەوەی گۆران ژمارێکی زۆر لە ئەندامانی جباتی نیشتیمانی کە لە نوێنەرایەتی ناوچە جیاوازەکان دەکەن لە ناو جباتی نیشتیمانیە ڕاوبۆچوونیان لە سەر ئەو هێڵەگەشتیانی کە بزوتنەوەی گۆران هەم گفتوگویان لەبارۆ دەکات هەم تاکیدیان لێکاتەوە ئەوش مەسەلەی پرسی ڕیفراندۆم و ئاساییکردنەوەی باردۆ خێرێمی کوردستان و کارکردنەوەی پەرلەمانیان لە ناویشیدا مەسەلەی پەیوەندی سیاسی نوان بزوتنەوەی گۆران و هێزی لایەنە سیاسییەکان و ئەولەویەتەکەی کە سکرتێر جباتی نیشتیمانی باسی دەکات لەم کۆبوونەوە تاکیدیان و باشترکردنی ژیانی هاوڵاتیان و فەرمانبەران و موچەخۆرانە دەستمەلای بەشێکی زۆر لەم ئەندامانی جباتی نیشتیمانی بزوتنەوەی گۆران ئەم کاتت باش لەم بارودۆخە یعنی جباتی نیشتیمانی بزوتنەوەی گۆران بڵێم بزوتنەوەی گۆران پێویستە چۆن مامەڵە بکات لە کۆی ئەو پرسە سیاسی و یاسایی و خێرانانی کە هەیە لە هەرێمی کوردستان بەڵێ زۆر سوپاس بۆ هەوا سپێ دەباش بۆ هەوا سپێ دەباش بۆ بینەرێت تەلەڤیزیۆنەوە کەینێن بڕاستی ئەفریکا وەکو جواتە نیشتیمانی بریارە کۆمبوونەخۆ یا ئاسایی ساز بکەتن ژمارەکە پرسێت گرنگ ئیختەبەر گەنگەشە و دیراسەکردنێ و ئالۆگورکردنە هەزر و بیران بۆ ئەوەی ئەو کێشێتانیت گرنگ بەرچاو فەرگرنێ یەکیشوان کێشێتانی کە بزاوە گۆران دێ تاکیدێ سەروی چەندێکەتن ڕەوشە هەرێمە کوردستانی یادارایی قەیرانی ئابوری ئەوێت هەرێمە کوردستانی ڤێگرتی یەکیشوان خاڵت گرنگە کو گۆران بجددی وەرگریتن و هەمی خۆناغێت خۆ بزاوە گۆران 2009 وەرە حەتەوێ گوێ تاکیدێ سەروی چەندێکەتن بۆ خوشکردنە ژیانە خەلکی پەیداکردنە نانی خەلکی ئەوە یەکیشوان خاڵت هەنێت گرنگە خاڵا دیتریا گرنگ کە جواتە نیشتیمانی ئەفریکادێ گەنگەشیل سەرکەتن دیسا بابەتی ئاساییکردنە پەرلەمانیە ما وەکو بزاوە گۆران دائیمەن ئەم تاکید لەسەروی چەندێت کەین کە یاسا سەروەر بیتن دەستور جێبەجێ بیتن ئالوگورکردنە دەسەڵاتی بەڕەنگێکی ئاشتییانە و دیموکراسیانە جێبەجێ بیتن ئەو خاڵێتانی ئەوەت گرنگێن ئەم تاکید لەسەروی چەندێت کەین مساوەمێژی سەرناکەن یعنی هەر یا ژین و ژیارە خەلکی خۆشکردنە گوزەرانیە خەلکی هەرژی مەسەلێت دەستوریێت قانونی و ئاساییکردنە پەرلەمانی کوبیتە نوێنەری شەرعی خەلکی کوردستانی یەکێک لە تەوەرەکان داباسیم پەیوەندی سیاسی نوان بزوتنەوەی گۆران و هێز و لایەنە سیاسییەکان ئەکرێ بۆ ئەمە مەسەلەن بزوتنەوەی گۆران ڕەنگە لەم قۆناغەدا بە گرنگی بزانێت پەیوەندی سیاسیەکان لەگەڵ هێز و لایەنە سیاسیەکان چۆن ڕێک دەخات دیسان و تاکیدی کردوەتەوە لەسەرەوەی پەیوەندی سیاسی پەیوەندیەکانمان لەگەڵ هێز و لایەنە سیاسیەکان لەسەر بنەمای بەرژەوەندی خەڵکی کوردستان بێ ئەو پەیوەندیە تەنیژی ئاڵۆزی و شلەژان شلەژانە کە پێوە پەیدا بووی تایبەتی ئەتنۆڤبەرە بزاوە گۆران و پارتی دیموکراتی کوردستان جێداخێ یانی ئەمێت تشتی بێژین نەدەبوو ئەف تشتە هات بۆ کردن بڕاستی یعنی ڤیا بە هەفدەنگێک هەبا و هەڤڕوئیایەک هەبا و هەمیشی کوک بانە ئەلسەر خزمەتکردنەوە ڤی خەلکی چونکە ڤی خەلکی قوربانیەت زۆرێت داین ئەفریکا گرنگە یعنی ئەف حزبولانی سیاسی هەمی کوک بوون لەسەروێ چەندێ چۆنەتیا هەرێمە کوردستانی بۆ خۆناغێت باشتر ببن ناکوکیا ململانی سیاسی نابیتن پیشەوێ هەنێ بیتن کە کارتێکردنێ ژین و ژیارە خەلکی بکەتن بزاوە گۆران تاکیدی لەسەروێ چەندێت کەتن کە سەخۆمگیریەکە سیاسی یا حزبی ناڤبەرە هەمی لایەنە سیاسی دەهەبیتن پارتی دیموکراتی کوردستان یەکیشوان حزبێت هەنەیە وەکو مە گوتی کە ئاڵۆزی و ناکوکی گەشتەوی ئاستی هەنێ کو دابرانێک یا ئاشکرات ناڤبەرە بزاوە گۆران و وێدا چێ بوو ڤێگۆڤێ هاتیە پێش ئەو پێنگاوێکێت هاتینە پێش ئەم وەکو بزاوە گۆران شلۆی جددی بە ئەگەر بینی جددی بیتن ئەو شینە پێنگاوێکی بێنە پێش ئەمدی دوو پێنگاوە چینە پێش زۆر سپاس دەکەم دەستخۆش بێ یعنی لەم قۆناغەیە یەکێکی تر لە تەوەرەکان کە ئەمڕۆ گفتوگۆی لەبارەکە مەسەلەی ئاساییکردنەوەی باردۆ خێرمی کوردستان و کارکردنەوەی پەرلەمانە بۆ ئەمە بزوتنەوەی گۆران چۆن سەیری بکاتەوە پاکێجێکی هاوبەشە کە چەند پرسێکی سیاسی و یاسایی لەخۆ ئەگرێت ئاساییکردنەوەی پەرلەمانی کوردستان ئەمە پێشتر زۆر باسی لەسەرکراوە یەکێکە لە موەسساتە هەر گرنگەکان کە دەسەڵاتی سیاسی لە هەر وڵاتێکا پێویستێت دەڕێەوە بۆ ماوەی نزیکەی دوو ساڵە بێ ئەو نوێنەرانەی کورد کە وەکو سیستەمی پەرلەمانی لە کوردستان بە حەقەتە باید دەستوریش ئێستا
لە لیژدەیە کە دانراوە بۆەوەی دەستورێکی جێگیر بۆ نەوەکانی داهاتوو دابنرای بەڵام بەداخەوە لەگەڵ پەخستنی پەرلەمانە ئەو لیژدێش پەچی خراوە و زۆر زۆر گرنگگە ئێمە باسی ئەوە بکەین نەبواە پێشتر پەرلەمانی کوردستان وەکو مؤسساتێک کە دەنجی خەڵکە نوێنەری خەڵکن پەک بخرێەوە کۆمەڵی یاسا و ڕێسای زۆر گرنگگە بۆ باە بکرایەتەوە بڵین جگی خۆی بکرایەتەوە یان بڕیاری لەسەر بداخەوە پارتی دموکراتی کوردستان قۆڕخی هەموو دەسەڵات و دەسەڵاتی سیاسی سیستەمێکی سیاسی ناجۆر لە کوردستانە دروست بۆ و تاکوی ئێستا ئەو پەرلەمان نەیتوانی وەکو نوێنەری کورد بتوانێت یاساکان دەربسێنێ و ئیشی لەسەر بکرێ شتێکی زۆر زۆر گرنگی شێوێ بەنسبەت ڕیفراندۆم بۆ کە یەکێکە لە بابەتارە گرنگەکان من وەکو نوێنەرێکی مەکوی کرکووک وە کۆندامی زباتی نیشتیمانی زۆر گرنگگە ئمە باسی کە ڕیفراندۆمەکەن باسی کرکوو بکەین کرکوک ناکرێت مجازەوەیکی سیاسی پێوە بکرێ ڕیفراندۆم کاکرێت لە ریمی کوردستان کە بابەتێکی گرنگگە وار بۆ مەسەی کرکک و ناوچە دابڕاوەکان تۆ بڵین چارەنووسی کرکک و ناوچە دابڕاوەکان ئەخەیتە ڕیفراندۆمێکەوە کە نازانی بڵین ئاکامەکەی دەرنجامەکەی چییە بێ ئەگەر بێت و ئێمە لەم ڕیفراندۆمەیە چارەنووسی کرکک و ناوچە دابڕاکان بدۆڕین بۆ ساڵانێکی زۆر ناتوانین باسی بکەین. سکرتی زیاتی نیشمانیڵێ ئەڵێ هەموو قۆناغانە تێپەڕێنین ئەمڕۆ بزوتنەوەی گۆڕان پێویستە بڕیاری چارەنووسسازی گرنگ بە بەڵام دیسانەوە تاکی دەکاتەوەلەوەی کاڵێ هەمووی پێیوەستە بە ژیانی خەڵکەوە. بەتەکیدی مام هەموو دیانی دەسەڵات هەر دەسەڵاتیشی سیاسی کە دێت ئەبێ خزمەکاری خەڵک بێ تەنها ئەرک و واجبی دەسەڵاتی هەر دەسەڵاتێک لە بەتایبەت کەم باسی هەرمی کوردستانەکەم جێبەجێکردنی ئەو داواکارێنە کە پیوەستە بە ژیانی خەڵکیەوە ئەگەر ژیانی خەڵک ژیانێکی ناهموار و ناخۆش بێ تۆ چۆن چۆنی پرسیجی گرنگیوە بە بڕیارێک لە مەکتەبی سیاسی حزبێکەوە دەرسێت بەبێ ئەوی کۆدەنجی لایەنە سیاسیەکان و خەرشی کوردسانشی لەسەر بێت دەستخۆش بێت دیارە بزوتنەوە خۆڕزکە جەماوەرەکەی بزوتنەوەی گۆڕان ئەمڕۆ زاتی نیشتیمانەکەی ینی بڕیاردانی خۆی پیوەست دەکات بە باشترکردنی ژیانی خەڵکەوە و هەموو ئەوانەی کە لە ماوەی ڕابردوودا داکۆکی لێکردوون و ئەوەی کە دوو ساڵە بزوتنەوەی گۆڕان خۆڕاگر بووە لە ئاستی هەموو ئەو هەوراز و نوشیانی لە مەسلەی پرۆسی سیاسیدا هاتووەتە پێش کە پیوەست بە پرسێکی یاسایی سیاسیەوە لە هەرێمی کوردستاندا بۆیە ئەمڕۆ زاتی نیشتیمانی بڕیاری چارەنووسساز و گرنگ دەدات بەڵام لە پیوەست بە ژیانی خەڵکەوە وەکو ئەندامانی زات و سکرتێری زات و هەمویان تاکیدی لێ دەکەنەوە. بەڵە سواز بۆ بڕیارنامێک بەڵە بەڕێ